بناوی خوای گورا و مهربان سپاس و ستایش بو خوای گورا درود و صلاو و جیانی پاچی پیغمبری خوشویست من محمد صلات و سلام خوای لسر به بارزان سپاس بو خوا به خزمت ایوی بارز گیشت موانه لبر کردنی روز چیتری منج رمضانی سال 1441 کوچی امرو ایم مالاوائی من کرد لبست همین روز منج رمضان و تا لام شووا اما سرتای بشی سهمی منجی رمضان دست پیدا کین که لناو دستواجا شرعی کانا پیدا وتری دیی کوتایو کوملک تایبت مندی خوی هيا هم بچر کردنوی خوا پرستی من تیایدا و هم بپاداشتی زوری خوایی بومان لسدی پیغمبر صلی الله علیه و سلم ما مستای ایمه و ایمه هدایت لجردسی اوا ورمان گرتوا بو اوی بش زانین عبادتیک خوا پرستیک بکین بو خوای گورو چونی بکین دبی بگرین و بو سنتکانی پیغمبر درود و صلاوی خوای لسر بیه پشتیوان بخوا لمده شوی ده هاتو ده خوای گورا یار به اما هاول دادین بابتکانی پیوز به حکمی امده شوا زیاتر رون بکینوانه بو اوی بزانین چون زیاتر خومن بگینین او آستی شاینی مهربانی و شاوی لپوشینی رحمت و مهربانی خوای گورا بین او حدیثانی که لمباره و بو من هاتون زور بیان دایک من عائشه رضای خویل به بمانی د جریته و وزور بیشان لصحیح بخاری هذا هیو و او سر چاوی یکمی او بابتانه یکم خالق لم د شوو دم دروژه کدس پیدکا تایبت من دیکی وک امام بخاری بمان د جریته ول دایک من عائشه پاک داوینه و رضای خویل به أفرمي كان باسي بيغمرك صلى الله عليه وسلم إذا دخل العشر أحيا ليلة بيغمر صلى الله عليه وسلم كديك وتاي دستي بيدكر بيغمر صلى الله عليه وسلم شوكي روج دكر دوا واتهر لإواريوا إدي كبربانك دكريه ونجي مغرب دكريه شيوان دكريه وباشان نجي خوتنان دكريه وباشان سنتكان دكريه ووتر دكا پیغمبر صلى الله عليه وسلم لمالوا بشو نيش كردن بقرآن خويندن خريك دبو خالي دوهم تيايا كجرنج تايبت مندي خوي هيا پیغمبر صلى الله عليه وسلم كان يوقظ أهله اگر مالو من دالکی شی کسی چان خوت به حالی دسان دیو حسن مخوا ام ده شوات هی خونیه زیاتر مکربه لسر پارانه و لخوا لسر قرآن خواندن لسر کرنوش بردن بو خوا لسر وتنی دعای اللهم انک عفو تحب العفو فاعف عنی اللهم انک عفو تحب العفو فاعف عني اللهم إنك عفو تحب العفو فاعف عني وتأي بروريني من أي إلهي من اللهم يعني يا إلهي أي خواي من توكسيكي زور لي بردو زور لي خوشبويت عفو زور لي خوشبو زور لي برديت و خوشیشد للی بردهی دید لیم ببوره دبینید لدعا که تو هم باسی خواه دکی و هم اعتراف بلی بردهیتی دکی و هم دانش بوا دادنید که ازانی خواه گوره لی بردنی پی خوشه ام دعایا دا ایک من عائشه رضای خواه لیبه کبو من باز دکا دیار ابو او خانمانی که به های سوری مانگانه و به روژون آبن لروژکیا بایان هی لشوکیا دابنیشن او دعای بخوینن
جوێل قورآن بگرن، جوێل ئامۆژیاری بگرن، جوێل مەمۆستایان بگرن، جوێل بەڕێزانە بگرن کە ڕاوی قورآنیان بۆ دەکەن. بەس تخوال لێرەدا ڕجایەکم هەیە، بەداخەوە دەڵێم، بەداخەوە دەڵێم، بەداخەوە دەڵێم، هەندێ لە کەناڵەکانی خۆمان لە کوردستاندا دەڵێ قڕمیش کراون بۆ ئەوەی لە مانگی ڕەمەزانە هەستی مسلمانان بریندار بکەن. چ بە بابەتەکەیان لەبەر بانگەوەکە نیشانی دەدەن، چ بەو بابەتانەی کە بە ناوی شەو ڕۆژکردنەوەی ڕەمەزان و پارشێ و ئەو شتانەوە دەیکەن، تەنانەت ئەو مامۆستا ئاینێش کە بانگی دەکەن بۆ بەرنامەکە، مامۆستاکە لە خۆشی ئەوەی کە لە کامێرە دەرەکەوێت و ئەوە تەلەفیزۆن پیشانی ئەدا فەلتەی وای پێ ئەدەن کە ئێمە بۆ خۆمان وەکوول لە ڕاگەیاندنا خۆمان ئەزانی فەلتە و گۆڵی چۆنیان پێ دەکەن، فەتوای غەڵات، دوورخستنەوەی خەڵک لە ڕۆحی دین، سارکردنەوەی خەڵک لە ڕۆحی دین، هێنانی کەسانێک کە ئەم کەسانە ئەو دینەمان بۆ ناشیرین بکەن بە عەمدی ژوا دەکەن. ئەمە نییە بڵێ بە نەزانیە، بە پرۆگرامە ئەو ئیشەکە دەکرێت، بە پرۆگرامە ئەو ئیشە دەکرێت، دەبێ بە خۆیانە بێنەوانێ ڕۆژێ لە ڕۆژان بزانن ئەم هەڵە گەورەیە نا، ئەم تاوانە گەورەیە چی بوو دەیان کرد بە هەستی مسلمانان، بە ڕۆحی مسلمانان، بە شعوری مسلمانان. هەندێ لە کەناڵەکانی ناو کوردستان کە پەخش دەکرێ بەڕاستی بە دەستی ئەنقاز، ناڵێم بە نەزانی، بە دەستی ئەنقاز، بە پلان، بە بەرنامەی داڕێژراو شەوانی ڕەمەزان بۆ هەتککردنی هەستی مسلمانان، بۆ بریندارکردنی شعوری مسلمانان، بۆ بێبەهاکردنی مانگ و کاتەکە، کاتەکانیان بە فیڕۆ دەدەن و بە خەرج پێخن خەرج دەکەن بە بابەتی هیچەوە. و ئەو بابەتەش کە ناویان ناوە بابەتی دینی و دەیهێنن، بابەتەکە بۆ ناشیرینکردنی دینە، نەک بۆ ئەوەی بێت کە دین گەیاندن بێ. وە کەسە دینەکانیش بەناو کە هەڵیان دەبژێرن، باش عادی دکتۆر ئاوشتیشیان هەیە، دەیانهێنن بۆ ئەوەی لە دین بدەن، ڕەخنە لە قورآن بگرن، ڕەخنە لە پێغەمبەر بگرن صلی الله عليه وسلم، ڕەخنە لە سەحابە بگرن، ڕەزای خۆیان دەبێ. خاڵی سێم لە کردەوەکانی پێغەمبەر صلی الله عليه وسلم کە لەم دەشەوەیا دەیکرد، پێغەمبەر صلی الله عليه وسلم دوور ئەکەوتەوە لەوەی سەرجێیی بکە لەگەڵ خێزانەکانی، کە ئەمە لە مستەلەحە شەرعەکەی پێوتێ شەد المئزر. خۆی ئیزار یعنی ئەو بەرگەی لە ناوکەوە بۆ خوارەوە دا ئەپۆشێ، ڕیدائیش ئەو بەرگەی لە سەرشانەوە بۆ ناوکو سەرڕان کە شۆڕە بێتەوانێ، ئەو ڕیدا ئەویان ئیزارە. شەد المئزر یعنی ئیزار قایم کردن، واتە لەو دەشەوەیە ژنومێت پێکەوە نەخەون. ئەوە لە سنەتەکانی پێغەمبەرە صلی الله عليه وسلم. لە میانەی ئەو شتانەی کە لە دەم دەشەوەیە زۆر گرنگە بە بایەخەوە وەربگیرێت، ئەگەر لوا، ئەگەر گونجا، ئەگەر کێشەیەکی وەکو ئێستای کۆرۆنا نەبوو لە ئارایە کە ڕووی زەوی گردوتەوانێ، گەرچی ئێمە سوپاس بخوا لە کوردستان بە حکمی ئەو خۆپارێزیەی کە زوو هاتینە دەست و بە حکمی ئەو چالاکیی حکوومەتی هەرێمی کوردستان زۆر بەباشی فریای بابەتەکە کەوت، نەخاسمە سێ وەزارەتەی کە ناوخۆ و تەندروستی و ئەوقاف و کاروباری ئاینی کە بەباشی بەخۆکەوتن کە دوور بووین لە زەرەری زۆر، دەڵێم ئەگەر گونجا لە مزگەوتەکانە ئیعتیکاف کردن مانەوە لە مزگەوتەکانە. خاڵێکی تر لەو بابەتە گرنگانەی کە پێویستە ئێمە لێی بزانین، ئەم مانگە مانگی قورئانە. پێغەمبەر صلی الله عليه وسلم لە شەوانی ئەم دەشەوەدا لە هەموو کاتێک زۆرتری ساڵەکە قورئانی دەخوێند. هەندێ لە حەدیسمان هەیە کە ئاماژە بۆ ئەوە دەکات کە پێغەمبەر صلی الله عليه وسلم لە هەندێ شەوی ئەم دەشەوەیە تەواوی قورئانی ختم کردووە. لە هەندێک شەوی ئەو دەشەوەدا پێغەمبەر صلی الله عليه وسلم تەواوی قورئانی ختم کردووە. و لە ئادابی
اعتكاف اويا اگر كسي اعتكافي كدو لشواني خويا زيات الروني دكينو لشواني دا هاتوا هيچ كسيك لو انيك اعتكاف دكن لو مزقوتي كتيايا اعتكاف دكا نروات درواب و هيچ بيدا بيستيك هر بويا اعتكاف مرجع لمزقوتي كابي كان مزقوتك جمعي تيدا بكري ويتناند بو جمعيش نرويت درواني هوا دارم در درسی امشویشا بین هنانوی اکم کرده بی بو ایوی بریز هنده لو آدابان فیربوبن و در شیهنم و بیرتان عزیزکانم فقیری کی زور هیا فقری کی زور هیا نبونی کی زور هیا کم درامتی کی زور هیا بی درامتی کی زور هیا با همومان دست بخینه ناو دستی یک بو اوی لکم کم و لزور زور کوی بکی نوانه فریای مال هجارکان بکوین اگر بیز روشی رابردو من تیه پراندوه نمان توانی وشتیک بکین لرگی مزگوتکان مانه و بتایبتی حول بدین لهر گرکیک با هوی ما مستاکه و لیجنه که و لمزگوتکا زکاتو سرفیترکان کوب کنوا دزنشانی هجارکان لگرککان بکریتو چار سر بکری پشتیوان بخوا وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه وسلم.